باڵیۆزی بەریتانیا لە عێراق بەیاوەری وەفدێک لە باڵیۆزخانەی وڵاتە لە عێراق و هەرێمی کوردستان سەردانی کەرکووکی کردو لەگەڵ پارێزگار و ئەنجومەنی پارێزگای شارەکەدا کۆبەوە. لە کۆنگرەیەکی ڕۆژنامەوانیشدا باڵیۆزی بەریتانیا ڕایگەیاند سەردانەکەیان بە مەبەستی دۆزینەوەی میکانیزمێک بووە بۆ هاوکاریکردنی ئیداریی کەرکووک لەم دۆخی قەیرانی جەنگ و داراییەدا و گفتوگۆمان لەباری کێشەکان و ئایندەی سیاسی کەرکووک لەگەڵ بەرپرسانی شارەکەدا کرد. ئەم سەردانی بۆ کەرکووک گرنگە. ئەمە یەکەم جارە کە باڵوێزێکی بەریتانیا بێت بۆ کەرکووک و ئەمە گرنگی خۆی هەیە. لێرەدا باسی وەزعی ئابووری کرا، وەزعی سیاسی، پەیوەندی نێوان هەرێم و بەغدا، پەیوەندی کەرکووک لەگەڵ هەرێم و لەگەڵ بەغدا، ئەمانە هەمووی باس کرا، ڕزگارکردنی ناوچەکانی حەویجە و ئەو شوێنانەی تر. بەڕاستی سەرکەوتنێکی باش بوو و دوای ببورن گفتوگۆیەکی باشمان لەگەڵ یەک کرد و تێگەیشتنێکی تەواو هەیە. تەنانەت باسی هەڵبژاردنی کەرکووکیش کرا. کەرکووک هەروەکو باقی عێراق و باقی بەگشتی وڵات تووشی دوو نەهامەتی یاخود دووچاری دوو تەنگژە بۆتەوە. یەکیان تەنگژەی دارایی، یەکەوە سەرتانسەری وڵاتی گرتەوە. دووەمیشیان تەنگژەی تیرۆریستانی داعش و شەڕی نەگریسی داعشەکەوە ڕوبەڕووی هەموو خەڵکی ئەم وڵاتە بۆتەوە. سەرکەوتن تۆمارکە لە دژی داعش. زۆر خۆشحاڵم و سەری ڕێز و نەوازش بۆ هەموو ئەو خەڵکە گیان فیدایە دادەنوێنم لە هێزە ئەمنیەکانی عێراق یاخود هێزەکانی پێشمەرگە و حەشدە شەعبی. زیاد لە سەدا شەستی ئەو خاکەی کەوا داگیر کرابوو لەلایەن تیرۆریستانەوە بە یارمەتی و هێز و بازووی عێراقیەکان بەگشتی ئازاد کرایەوە و دەستپێکردنی چوارەم ئۆپەراسیۆن لە عێراق کەوا مووسڵە و ئازادکردنی ئەو شارە بە تاکید ئەوە ناردنی رسالەیەکی یاخود نامەیەکی زۆر باشەکەوە خلافەت لە عێراق بەعام کۆتایی دێت. داهاتوی باسی داهاتوی سیاسی ئەم شارە و بە شێوەیەکی گشتی هەرێمەکەش بکەین. بەشی سەرەکی سەردانەکەشم ئەوەیە کەوا بتوانم هەست بەوە یاخود درک بەوە بکەم و بزانم ئایا پێداویستیەکان یاخود ئەو شتانێکەوە حکومەتی بەریتانیا دەتوانێت بیکات بۆ یارمەتیدان بۆ هەماهەنگی لەم شارە.